گوڵدانی شیعر. ئەم ئەڵقەی گوڵدانی شیعریش ئەڕازێنینەوە بە گەشتێکی تر بە ناو دیوانەکەی ئەحمەد بەگی ساحێبقڕان حەمدی نەمردا. بە غەیری داغی دڵ نەقدم هەرچی هەبوو چوو لەبەر پێتا. سەرم مابوو بە سەرگەردی ئەویش کەوتووە لەسەر ڕێتا. لە ڕەسمی عاشقی زەحمەت ترە مەعشوقەی یاران کە کەس ساتێ بە سەر نابا وەکو لەیلا لەگەڵ شێتا. ئەترسم ڕاحەتت لێ تێک بدەن ئەڕواحی عوشاقت کە شەو بەو شەوقەوە غافڵ لە گەردوش نین بەسەر جێتا. ببینێ هەر کەسێ برژانگ و ئەبرۆ و چاوی مەستی تۆ ئەڵێ خوێنڕێژە ئەم مەستە بە ئیستیدلالی هەر سێتا. چ مەخلوق و چ خالق خۆشیان نایە لە بێ جێیە. لە دوودنیام ئەکەی ئەی دڵ بە هاتوچۆی بێ جێتا. بە مشت پێوانەی دەریایە باسی حوسنی تەنیاموت کە ناکەم گەر بخوێنم شاهنامە سەد کەڕەت پێتا. بە سەردی مەیلیا نێزیکە حەمدی گەرمی حیددەت بێ کە لەرزێکی لە دنیادا نەدیوە هیچ کەسێ بێتا. ئەم ئەهلی کەمالە هەموو حەیرانن و مەبهوت. ئەم ئەرزە لە دووت بۆچی کەلەرزایەوە نەبزووت؟ ئەی تورکی پەری چهرە، بە سەوگەندەوە دەیڵێم بۆ تۆیە دڵی خەڵکی وەکوو خونچە نەپشکوت. بۆ مردنە ئەی دابەیەکا ئێستە حەڵەب لەب، ڕووناکی لە دڵیا نییە بەیرووت بە بێ ڕووت. ئەم شامە کە شامی بە مەسەل سوبحی جەژن بوو، بێ تۆ سەحەری شامی غەریبانە بە بێ قووت. ئەم دینە مەدینەی نییە مەککە مەکە دەخڵی، بێ یومنی یەمەن تایف ئەڵبەت بووە پەڕپووت. بێ نووری بەسەر بەسرەیە بێ شوبهە زەلیلە، بێ کەڵکە بڵێم بیکەمە قوربانی کوێت کووت. وێرانە عەممارە لە زەمین دایە سەماوە، دێوانەیە دیوانیە بۆ سیلسیلەی مووت. خۆی ناوەتە قوڕ قوڕنە، ڕەوانە لە دوو چاوی، دوو شەت بگەڕێ بۆ ڕووی جیهان بۆ خەتی ئەبرووت. ئەم شاری سولەیمانیە وەک تەختی سولەیمان وا کەوتە هەوا ئاگری گرت بوو بە قەرەبرووت. حەمدی کە بە قەد زەڕڕە حەیاتێکی کە ماوە هەر بۆ ئەوەیە بێتە فیدای نێرگزی جادووت. هیچ کەسێ ناوی شکەنجەی پەرچەمی دولبەر نەبات، با حەیای مەجبەر نەچێت و ئابڕووی عەنبەر نەبات. خەنجەری ئەبرۆ دەبوایە نەدرایەتە دەست چاوی مەست. کەوتە خوێن ڕشتن خوا ڕەحمێ بکات و سەر نەبات. لەم خەراباتە چ مەردێ غەیری ڕەندی بادەکەش بۆ لە مەیدانا کە سەری دەرببا سەر دەرنەبات. دامەنی هەڵکردووە بەو بەردەوە ڕازی نییە ئەم ڕەقیمە زۆر نەفامە هەڵمەتی پشت دەرنەبات. بگرە زوو خوێنی ڕەگی سەودای عاشق ئەی مژە با بە شێتی سەری ئولفەت بەردەمی نەشتەر نەبات. بەرگی تاقەی شینی سورمەی کردە بەر ڕەنگە فەلەک ڕوو بپۆشێ حورمەتی خۆی و مەه و ئەختەر نەبات. حوکمداری کیشوەری سەبرە گەدایی کۆی یار پێی بڵەن حەسرەت بە جاهی شاهی هەفت کیشوەر نەبات. عاشقی هیممەت بڵندە وەختی کوشتن ئەو کەسە دامەنی جەلادێ نەگرێ و دەستی بەر خەنجەر نەبات. لەسەر ڕوو پەرچەمت کردوویەتی تەشریحی ئایینت. مەسیحی بێ ئەگەر ئەهلی موحیبەت دێتە سەر دینت. بە یادی خاڵی تۆیە سوجدە بەر مۆرە ئەبەن شیعە. لە مل زەنارەکەن چینی لە خۆشی زوڵفی چین چینت. چ ئیمکانە قەمەر هەڵبێ موقابیل شەمسی ڕوخسارە بە پەروانە نەبێ پەروین لە شەوقی چاوی پەروینت. بە جارێ تۆوی میشک و عەنبەری هەر کرد بە کۆی زوخاڵ کە بۆی هێنا سەبا ناو و نیشانەی خاڵی مشکینت. لە شاخا دەنگی فەرهادم لە گوێ دێ هەر دەڵێ عاشق بە گژ کێوا بچۆ نامەرد هەتە گەر عشقی شیرینت. پڵ و پووشێکی وەک من کەوتە بەر ئەو شەمعی ڕوخسارە. حەقی سووتانە نابێتە دەلیلی لوتفی پاکینت. ئەوی لەیلا پەرستە نەیسوارە هەر وەکوو مەجنوون. کە وەستا مەرکەبت دنیا پەرست بیکە لە خۆت زینت. وەکوو ئیکسیری ئەحمەڕ خالیسە دڵی خوێنی حەمدی. ڕەوایە ئێستە بیکەینە نیگاری دەستی ڕەنگینت. زمانم شەق ئەبا یەکدەم ئەگەر بێت و نەبا ناوت. بە کوێری دائەنیشم گەر لەبەر چاوم نەبێ چاوت. لەبەر تەشریفی ڕێگەی تۆ نەبێ بۆچی مەنووری چاو. سەرم لازم نییە لازم نەکا بینێمە پێناوت. لە داوی زوڵفتا وەک دانەیەکی جازیبە خاڵت کە دڵ وا ڕادەکێشێ تا ئەگاتە حەڵقەی داوت. وەکوو مەجمەر سەری کوڵمت بە ئاهم هەڵئەگیرسێنم بسووتێ با وەکوو عەنبەر سەراسەر پەرچەمی خاوت. تەبیبی دەردی هیجرانی منیش بیمار و مەهجوورم کە هاتی دێتە دەر ڕۆحم لە باتی ئەجری هەنگاوت. کە بۆ نەخچیری دڵ چاوت غەزالانە دەگێڕێتۆ لە پارێزام منیش جانا وەکو سەیادێ بۆ ڕاوت. وەکو خەڵقی ئەڵێن بێ قەولە ئەمما هەر لە ئیلتافا لە جەورا حەمدی تەنها شاهیدە بۆ عەهدی نەشکاوت. مەستی سورمەی نازە چاوت نێرگزی شەهلایە بۆچ؟ زوڵفی ئەفشانت نموونەی توڕڕەی لەیلایە بۆچ؟ بەرقی شمشێری برۆت و پێچ و تابی ڕوومەتت بۆ لەت و پەت کردنی جەرگ و دڵی شەیدایە بۆچ؟ زوڵفەکانت قورسی ڕوومەتی وەک قەمەر گرتووەتە چنگ بۆ گروهی مونکیری حوسنت یەدی بەیزایە بۆچ؟ شەرحی حوسنی داوە زوڵفت خاتیمەی پێ داوە دڵ. ئەم خەت و مۆرە نیشانەی سەنعەتی مەولایە بۆت؟ هەر بە مەحزی دیدەنی چاوی خومارت تێرەبم، ئەم خەمیرەی ڕۆحی تۆیە نەشئەی سەهبایە بۆت؟ وەک موجەسەم بێ لە تۆدا نازەبینم ئەی سەنەم توخوا نازیش لە خزمەت ئێوەدا ئەعزایە بۆت؟ سەیری خوبانی لە دیوانی حوسندا کرد ڕەقیب پرسی حەمدی دولبەری تۆ ڕوتبەکەی باڵایە بۆچ؟ تا دەماغم کەیلی عەتری زوڵفی بوو شەو بۆمە کرد وامەزانی پووشی وشکە بۆی گوڵی شەو بۆمە کرد. دۆزەخی سووتاوی هیجرانە کە دیم جەننەت بە خەو بەو گوڵانە مەشقی شەوقی ڕووی وەک پشکۆمە کرد خۆ بەرابەر تاقی کەعبە من نەچووبوومە ڕکوع کەسری بوو جەبری بە قەوسی قاڵبی ئەبرۆمە کرد بێ حوزوری شەمع ئەگەر پەروانە سووتا عاشقە من چراخانی شەوی هیجرم لە شەوقی خۆمە کرد. هەر ئەزەل ڕۆژی وجوودت بەرگی عاری داڕنی وەرنە لەو ڕەنگین حەریری سوبحەتان و پۆمە کرد. فەرزە سوارە و پیادە ئەی ڕوخ کش بکە ئێستە لە شاه. مات ئەبووم خۆ من بە ئۆین عەرزی چاوی تۆمە کرد. مێزەری دانا سەر و پێی بۆ نەبوو زاهید ئەمن فەرقی فەرقی هەر بەگۆ یارەی مل و ئەستۆمە کرد. یار لە سەر خۆ هات لە سەر خۆ چوو کە گوڵ ئەی عەندەلیب ئاگرت بۆ گرتبوو وتم و وتی بۆ سۆمە کرد. گەر خەوی شیرین لە چاوی من ئەچوو وەک کۆهکەن حەمدی بەردی ژێر سەرم نەک بێستوون ئاکۆمە کرد. قەت چنارەی پێ مەڵێن ناوم ئەوا نا بەرد و دار غەیری باڵایی وەک سنەوبەر فەرموو کەی بوو بە چنار ناوی چاوم بوو بە جەنگەڵ هێندە چێوی پیا چووە وەک مەغارە بەردە ئەترافم سەرەو ژێر و کەنار کاشکی ئەوسا ئەسیری دەستی ئینگلیزێ ئەبووم نەک بکەومە داوی زوڵف و پەرچەمی پڕ پێچیار. سوێند بە کەعبەی ئەبرۆان و مەسحەفی ڕوومەت ئەخۆم مەستی مەی نابێتە مەستی غەمزەی چاوی خومار. بەس بە شەو وەرگێڕە ڕۆژم ئەی سەبا ڕەحمت ببێ پەرچەمی خاوی بە ئەفشانی مەنێرە سەر عوزار. نەخلی باغی حوسنە باڵات سەرکەشە سەرویش نیە تازە خونجەی گرتووە سێوە بزانم یا هەنار هەر بە خوێنی دیدەکانی دامەنی گوڵگوڵەکە مەیلی گوڵشەن بۆ دەکا حەمدی ئیتر فەسڵی بەهار. ئۆخەی ئۆخەی چەند دەیارم نازەنینە و شۆخ و خۆش وەک کڕی دارە بە خەندە وا بە غەمزە خۆفرۆش ئەم شەکر گوفتارە وەک توتی منی خستە قسە نوخشە بێ ئەمجا لە خونچە مژدە بێ بولبول لە تۆش. ئەو گوڵە دەموت کە بێ داوێنی ئەگرم وەک دڕک نەم ئەزانی ئەو کە بێ نابێ بمێنێ عەقڵ و هۆش دڵ پڕ و خاڵی دەروونن عاشقانت میسلی نەی گەر ڕەقیب دەمیان لە دەم نێ جا مەگەر بێنە خرۆش. تۆ کە پڕمەغزە برا کاسەی سەرت دەس هەڵگرە نۆبەیانە با پڕی کەن کاسە خاڵی کەللە بۆش من کە مەیخوارم لەگەڵ شێخ وادەمان ڕۆژی حەشر نۆشی گیانی بێ بنۆشێ خوێنی جەرگی بادەنۆش ئەو ئەوا دەرکەوت و ڕۆژئاوا ئەزانی بۆچی بوو عەیبی بوو کێشای بەسەریا شەو. وەکوو سەرپۆش پۆش. حەمدیا ئەمڕۆکە عالەم گوێ قوڵاغی ناڵە بن دەس بە دەم تۆ بگرە تۆ دنیایە نابێ قەت خەمۆش. من لەسەر تۆم کردووە اقلیمی دڵ جانا فەراخ کەیفی خۆتە تۆ ئیتر ئەیکەی بە گوڵخەن یا بە باخ ڕوومەتت دەرکەو لە بەینی بەرقی هەردوو زوڵفتا وەک لە ناو بەحری سیادا گەوهەرێکی شەوچراخ شێری بێشەی عەشقە دڵ سەیری بەیادی خاڵی تۆ وەک پڵنگ یەکسەر وجودی کرتووە پڵپڵ بە داخ. مورغی دڵ ترسا لە بازی غەمزە هەر وەک هەڵفڕی بەختی ڕەش بوو کەوتە داوی زوڵفەوە وەک چنگی زاخ. چاوەڕێم گەردێ لە کۆی یارەوە بێنێ سەبا چاوی پێ هەڵێنم و پێشی موعەتەر کەم دەماغ. بۆ شکانی دڵ دەلیلی کافییە فرمێسکی خوێن، ناڕژێ مەی گەر لە باغەڵ دانرێ مینایی ساغ. شێخ لە گەچکاری نەکەوت و ماڵی گەچکاری ئەکا. ڕووی ئەبێ یا ڕەب بە چی هەنگامی مردن دا سواخ من کە سەرمەستی نیگاهی چاوی مەستی نازی تۆم هەر خومار و دەردی سەر بۆ من مەیە و جام و ئەیاخ وێڵ و سەرگەردانی وادەی عشقە مەجنوونانە دڵ تا نەچێتە کۆی لەیلا ناکرێ حەمدی سۆراخ. وا عەجەب ماوم کە ماوم بۆ بە بێ تۆ نامرم وامەزانی کەڵکی ئانێ هیجری دولبەر ناگرم شێخ و دەروێش و مورید و زاهید و پیر و جەوان گەر بە بێ عیشقت موسوڵمانن ئەوا من کافرم. ئەم سەری ڕووتە لەبەر بێ قودرەتی عاشق نییە تاجی خورشیدم لەسەردایە کە شێتی قادرم وەک مەجوسی عالەمێ سوجدە دەباتە عاشقت چونکە سوتاوی فیراقی تۆم و پشکۆی ئاگرم چونکە مونکیر زۆرە قوربان تۆ وەرە بنوێنە ڕوو با قەمەر وەک سینە کەم قورسی ڕۆژیش داگرم. مەسکەنم مەیخانەیە مەستی شەرابی ئولفەتم حەسرەتی ساقی دەزانێ سڕی قەلبی زاکیرم تو خودا ڕوحمت ببێ ڕووی دڵ لە حەمدی کە دەمێ با ببێتە مەزهەری نووری خوایی زاهیرم. بە توڕەی پەرچەمی شۆخێ دووچارم ئەڵێی ڕووسم ئەسیری دەستی چارم مەڵێ پەروانە شەوقی عەشقی زۆرە منیش سووتاوی شەمعی کوڵمی یارم خەتای مەنسوورە ئەم ئیرسەی بەجێ هێشت لەسەر حەق وا منیش سەرداری دارم لە دووی ئاوازەی مەجنوونی مەستە کە ڕووم کردۆتە چۆڵ و پشت لە شارم خەلیلوڵڵا ئەڵێن خۆی خستە ئاگر منیش کەوتوومەتە هیجری نیگارم. من و نینۆک و فەرهاد و قوڵنگە ئەو و کێو و من و سەرسەختە کارم. ئەمانە نامدارانن لە عەشقا بە تەنها من ئەوەندە نامدارم. لە چاوی مەست و مەخموورت بپترسە هەمیشە مەیکەش و دایم خومارم. تەلی عودی سەری زوڵفت بە قانوون منی کێشایە لای ئوستادی تارم. خەتام کرد باسی زوڵفم کەوتە سەر دەم مەحاڵە خاتیمە ئەوسافی یارم مەڵێ غەمبارەکەم سەر شانی ڕیشە هەتا مەیلت ببێ بۆ غەم لەبارم. فیراقت ئاگری گرت تێگەیشتم گوڵی نوخشەی خەزانە بۆ بەهارم. کە پرسی حاڵی چاوی حەمدی جانان بڵێن بۆ ئەو خەریکی چاوەزارم. تەماشای بەرقی ڕوخسارت نەکەم حەقمە لەبەر چاوم لەگەڵ فرمێسکا ڕۆحی ڕەوان ئەڕوا لەبەر چاوم وەها پڕئاوی کردووە دیدەکانم شەوقی ڕوخسارت کە مانگ و خۆر میسالی بەردی بن گۆمن لەبەر چاوم. شکور یار ئیزنی داوە عەکسی نوری ڕوومەتی بگری لەمەولا تا ببێتە مەتڵەعی شەمس و قەمەر چاوم لە دەریایی نەزاکەتدا نموونەی گەوهەری نازە بەری چاو ناگرێ چی بکا نەکا تەرکی نەزەر چاوم. بە پێی خۆی حەج ئەوا هاتۆتە بەر پێت گەر موسڵمانی دەچیتە کەعبە بێ شوبهە بە پێوە بێیتە سەر چاوم. لە دەرگاهی نیگار بادی سەبا گەردی نەهێنابێ کەوا ئەمشەو لە خۆشیانا خەریکە بێتە دەر چاوم. هونەرمەندانی موفلیس چەند کەرم کارن لەگەڵ کوێری شوکور بۆتە زیارەتگاهی موحتاجی بەسەر چاوم. موەقەت تەم دەکا چاوی کە سەیری پرتەوی خۆر کا لە سەیری ڕووت موئەبەد حەقێتی تەم ئەکا گەر چاوم. لە بەر مەستی نیگاهت کەوت لە چاوی حەمدیا سەوز بوو خوا ئەم نەخلی نازە نەبڕی بەڵکە بێتە بەر چاو. تەماشا کەن قوڕێکی شل دەپێوم بە کاسەی دیدە خوێنی دڵ دەپێوم دەڵێی شیرداخی زەرد و سوورە دولبەر زەمانێ دادەنێ لێوی لە لێوم لە دنیادا سەری موو غەم نەماوە لە دەورەم گردە بۆیە میسلی کێوم. لە گوڵزاری ئەمەلدا موددەتێکە بەهێ دەگرێ درەختی بەختی سێوم. جگەرگۆشەم لە من ئەمڕۆ دەترسێ لە بەرچاوی ئەڵێی ئەرژەنگی دێوم. لە پاش ئولفەت بەهەشتێکە جەهەنەم بەڵێ ئانێ بە بێ میحنەت پەشێوم. خوا حەمدی غەمی نارد بۆ سبەینێ. غەمێکی تر بخۆ بۆ وەختی شێو. لەگەڵ ئەو شۆخەدا غوربەت ببێ یادی وەتەن ناکەم. کە بۆسەی ڕووبەسەر بێ قەت تەنەزول بۆ دەهەن ناکەم. بە سەد میحنەت هەتا خوێنی شەهادەت کەوتە داوێنم. وەسیەت بێ حەرامە ئارەزووی غەسل و کەفەن ناکەم. ئەگەر دوردی پیاڵەی حەزرەتی پیرم بە قیسمەت بێ سلوکی غەوسی سانی ڕابیتەی وەیسی قەرەن ناکەم. لە کۆیی دلبەرا خەڵتانی خوێنم کەن بە سەد خەنجەر ئەوێم پێ خۆشترە بمرم بە دڵ مەیلی چەمەن ناکەم کە مەجنوون و کە مەفتوونی سولالەی زوڵف و چاوی تۆم ئەگەر عەقڵم ببێ فەرقی سەگ و ئاهووی خوتەن ناکەم. بە نیوە پێکەنینێکت دڵم وەک خونچە شەقی برد لە دار و بەرد ئیتر فەرد دوور و لەعلی یەمەن ناکەم سروشکم ڕەنگی بەحری ئەحمەڕی ڕێژاوە مەعلوومە بە تەنها بێ ئەمە تێکەڵ بە عوممان و عەدەن ناکەم. دیارە پشت لە مردن بەستنە خۆ ڕوو لە تۆ کردن. قیامەت هەڵبسێ خۆشە لە ئیشی ڕووبەڕوو کردن. چ دینێکە ئەمە؟ نەمبیستووە مەیخانەیی کەعبە نیگاهی مەست حەرامی کردووە سەیری برۆ کردن. چ خۆش کەیفە مناڵانە خەریکی یاریە یارم سەرم بەر شەق ئەدا خۆشە ئەڵێ کەللە بە گۆ کردن. هەتا کەی هەر بەهەشت قاپی ئەزانی ڕێی بەهەشت واعز لەگەڵ دەرگاهی یارا کفرە بۆ چی هەشت بە نۆ کردن. بە عومری خۆی قسێکی ڕاستی کرد شاهم ئەویش مەست بوو وتی وەک لازم و مەلزومە بۆ گەورە درۆ کردن. مەسیحایی دەکا عەشقت لە ئیحیا کردنی مندا بە وشکی شاخی ئومێدم دیسان کەوتە چرۆ کردن موعەلیم مەشقی جەلبی غەیری لە فکری چوو بە بارێکا ئیلاهی چەندە ئوستادە لە کاری خۆ بە خۆ کردن بە یەک غەمزە لە خۆی و عالەمت کرد حەمدی بێچارە. چیە چارەی دەخیلت بم بفەرموو تۆ لە تۆ کردن. زوڵفەکانت وا لە دەوری ئەو دەمە جەولانەکەن هەر دەڵێی دوو مارن پاسی چەشمەی حەیوانەکەن. خاسی مەستانە کە لوتفی دڵنەوایی ئەی سەنەم دیدەکانت بۆچی دایم ئارەزووی عینوانەکەن جووتە ئەبرۆت دایرەی کێشا بە ڕووتا وەک هیلال شەو لە بەینایە وەگەرنا شەوقی خۆر پەنهانەکەن. من دەزانی بۆ منەت باری سەری گێسووی تۆم موو بە موو باسی پەرێشانی شەوی هیجرانەکەن خونچەکانی گوڵشەنت هێنایە گریە پێکەنیت لێوەکانت ئیدیعای خوێنی گوڵی خەندانەکەن چاوی تۆ دەرکەوت خرۆشێ کەوتە بەزمی مەیکەشان بۆ خوماری هەریەکە فریادی دوو فنجانەکەن. عاشقان ئەبرۆی ببینن حازرن بۆ سەربڕین حەمدیا ئەمما ئەوانیش ئیدعای فەرمانەکەن. عاشق و سۆفی لە خولقا ئەم مەلەک شەیتانە ئەو. پیری بادە و شێخی تەکیە ئەم بەشەر حەیوانە ئەو. ڕازی عەشقم بردە لای زاهید وەکو گەرگوێی لەقان. حاڵی بووم خاڵی بوو ملپانە خەریکی نانە ئەو. نوری مەی فەرقی لەگەڵ شوعلەی ئەلەکتریکا هەیە ئەم چرای ئافاقی فکرە و خاسی کۆڵانانە ئەو. من کە دەست لەملانی شیشەم هەر بەیادی گەردنە ئەم ملە شکێنم کە دەرخا گەردن و گەردانە ئەو. زامی ناز و زامی خەنجەر پێت بڵێم فەرقی چیە؟ چاوەڕوانی مەڵحەمە ئەم دەردی بێ دەرمانە ئەو. عاشقی ئەگریجە وەک مەفتوونی کاکۆڵ قەت نییە وەسڵی ئەم پشتگوێ خراوە هەمدەمی لێوانە ئەو. شاخی مەرجان قابیلە تەشبیهی لێوی تۆ بکەم ئەم بەری ماچینە داری بێ بەری بەحرانە ئەو. ڕۆژ و یارم ڕووبەڕوو وەستان وەکو ئاوێنە یار ڕووی نیشان دابوو بە عەکسی ئەم کە سەرگەردانە ئەو. تێگەیشتوون چاوی مەست و ئەبرۆ بۆ کەوتوونە یەک نیم نیگاهی ئەم ئیشارەی کوشتنە و فەرمانە ئەو. وەسڵ و هیجرانم لەلا ئەمسالی فەقر و سەروەتە موشکیلی زۆرە وەسڵ هەرچی ببێ ئاسانە ئەو. عەشقە حەمدی سەوقی ساحەی فەلسەفە و ئیدراکەکا، عەشقی لێ دادە بزانم ساحێبی عیرفانە ئەو؟